خۆش بوو کە لەگەڵ هاوڕێکانم بەشداری ئەم فستیڤاڵەمان کرد. زۆر سوپاسی دایک و باوکم دەکەم کە منیان ناردە ئێرە. ئەمڕۆ زۆر دڵخۆش بووم. زۆر سوپاسی مامۆستاکانم دەکەم. زۆر سوپاسی وەرزشلاوانی هەولێر دەکەم. لە دەورەی خولی گۆرانیمە سوپاسی مامۆستایەکانمان دەکەم. ئامانجمان لەو پرۆژەیە خزمەتکردبوو بە گەنجان و لاوان کە پێک هاتبوو لە 720 چاڵاکی جۆرا و جۆر، چاڵاکی وەرزشی، هونەری، پیشەیی، چاڵاکی هوشیاری یاسایی، هوشیاری تەندروستی، چاڵاکی بۆ خاوەن پێداویستی تایبەت. چەند ساڵێکم جۆرە پێشنگای هەیە خزمەتێکی زۆر باش ئەکا چون ڕاستیت بووێ زۆر جار ئەکرێ کەسێک توانای ئەوەی نەبێ یان بەداخەوە ئێمە لە کڕینی کتێبا ڕەزیلین ئەنی ئامادەین پارە بۆ هەر شتێکی تر سەرف بکەین بۆ کتێب سەرف نەکەین. ئەتوانی وەک جەنابەوەتێ دوو کتێب وەرگری و ئەتوانی کتێبێک کە چەند جار خوێندوتەوە یان ئەزانی لەو مەجاڵی کاری تۆیە ناتوانێت سوود و پێ بگەێنێ بیهێنی لێرە لە مەجالێکە کە تۆ خوێنیتەوە لە مەجالێک کە تۆ تای واردی ئەتوانی ئەو کتێبە وەرگریوە هیوادارین ئەمە بەردەوام بێ. ئێمە کتێبی پێ ئەبەخشین چکە لە شانگای بەخشینە ئێمە ئامانجمان ئەوەیە کە خەڵکی ڕۆشن بیر بکەین لەبەرەوە تۆ ناتوێت بەم بەمرج کتێبیان بێتێ. ئێمە بەخشینمان لەگەڵادانەوە کە خەڵک ئەگەر کتێبەکەی ئاڵ و گۆڕ کرد دوو کتێب بە هەدیە وەرەگرێ ئەگەر کتێبیشی پێێنە بۆ ئەوانە دەتوان دوو کتێب وەکو بەخشینێک یان ئەگەر بیاوێ ئەتوانێت زیاتریش بەرێ بەمەرج ئەگەر بەکار بێنێ. ئەمڕۆ وەکو ڕۆژی جیهانی تەندروستی دەم و ددان کەوا لە 10 ئۆکتۆبەرەوە دەست پێ دەکات ساڵانە هەتا 16 ئۆکتۆبەر ئێمە بە درێژەی ئەو هەفتەیە چەند قوتابخانەیەک و هەروە چەند باخچەیەکی ساوایمان هەڵبژاردیە بۆ ئەوەی ڕێنمایی تەندروستیان بدەینێ و هەروەها پێیان بڵێن چۆن دەم و ددانمان خایۆن ڕادەگرین بیان شۆین و هەروە چ خۆراکێک بخۆین. ئێستا ئێمە زانیمان دەم و ددانمان چەند دەشۆین چۆن دەشۆین گرنگ ئەوەیە بزانین ئەگەریش هات و ددانەکانمان تێک چۆن ڕەش بوون یا کلۆر بوون ببێ ئەوە ئەمڕۆ جەنابی دکتۆر فەرمی هات بۆ ئێرەکە فێریکردن کە چۆن دەمدانەوەشێن زۆری خواردنەکان بۆ دیارکردن کە چۆن بتوانین دەمشن زۆر خواردنی بخۆین باشە چۆن تەندروستێکی باشمان هەیە بەڕە زۆر سوپاسی جەنابیان دەکەین کە هەستان بە دابەشکردنی کۆچەمە سەرگشت قوتابیان. ئەگەر لە تەمەنی مناڵی تەندروستی بەشەر بن زۆر سوپاسان دەکەم زۆر سوپاسی ئەمەدەبووتان دەکەم.